ژیانم پڕ لە ڕەنجە و نامرادی باڵکەوتیش نەهاتم تووشی شادی دڵم هێن تەنگە هەرجێی تۆ ئەبێ و بەس ئەتۆش مەحکومی حەبسی ئینفرادی قەرار بوو بێی لەگەڵ خۆت شادی بێنی نەهاتی گەرچی پێتدا بووم بەڵێنی لەناو کووردا نەبوو پەیمان شکاندن لەکوێ فێر بووی گوڵم پەیمان شکێنی ئەگەرچی ڕۆی قەت ناچی لە یادم دەکەم یادت بە یادی تۆوە شادم کە بارگەت بۆ هەوار تێکنا عەزیزم شکا ئەستوندەجی تاوڵی مرادم شەوانە هەونشینی جامی بادەم بە بادە با پەژارە و غەم بەبادەم کە دەستی ڕۆژگار بایدا سەری من سەری شوشەی شەراب وا چاکە بادەم